گر هوایی دل دزانی پیم بڵێ گر هوایی دل دزانی پیم بڵێ هەر باستم شوێنەوەورێکی دەزانی پێم بڵێ شارەزای مەرگم بڵایم شارەزای مەرگم بڵایم تا ماڵی دۆست ڕێگە گەر چاوتر دەزانی پێم بڵێ وەکوتم دێتە بەرچاوم کە قورسی ئافتایە بوومە وەکوتم دێتە بەرچاوم. خۆشەویستانم ئەو بینەرانی کە هەموو کات ئەو هاوڕێنم کە دایمە لە ئەکاونتەکەی خۆمە ئەمڕۆ لایڤم کردەوە بۆی جارە ئەمە بە تەواوی نەچوینێتە ناو بەرنمەیەکەوە بە تەمای بەرنمەیەکی زۆر ناوازە بۆ ئەم دەنگ خۆشە بۆ ئەم دەنگ ئەفسونایە بکەین. هەمیشە ئێمە شنەباکانمان لە ڕۆژهەڵاتەوە بووێت هەموو کاتێک ئەو دەنگە زوڵاڵانە ئەو هونەرە ڕەسەنە ئەو زانینی مەقام و ئاوازانە وەکو خوای گەورە وای دروست کرد بێ هەموو کاتێک لەم ڕۆژهەڵات سەرچاوی هونەری ڕەسەنە سەرچاوی مەقام و ئاوازە کوردی ڕەسەنەکانە هەر لە حەسەن زیرەک و ماملی و خالقی و سابووری و هەموو دەنگ خۆشەکان هەتاکو ئەمڕۆ ئەو ڕێچکە هەر بەردەوامە خۆشەویستێک ئەمڕۆ ڕووی تێکەدین کە کاکە شەهریارە ئەو دەنگە خۆشە ئەفسوناویە بە هیوام بتوانین لە ڕادیۆ گەڕێن بەرنامەیەکی تایبەتی بە ئامێرە سونەتەکانەوە بۆ بکەین بە شێوەیەکی جوان لە خزمەتان نابین. ئەمڕۆ تەنها ویستمان ئێمە ئێوە بەیەکەوە جێمان لەو دەنگە خۆشە بێت پێتان بڵین ئەمە ئەو دەنگەیە کە بەم نزیکانە بەرنامێکی تایبەتی بۆکەین. سوپاسێکم کاک شەهریار کاتتە لە ئێمە بەخێر بێت.
خۆشەکەم کازیزاییان تەشەکرەکەم لە لوتف و محبەتتان زۆر سپاس بۆ ئەوەیش. ئێمە بە شانازی وەڵام لە ڕادیۆی گەڕیان هەموو کاتێ وێزگەی بووین بۆ پێشوازیکردن لە دەنگە جوانەکانی ڕۆژهەڵات، ینی شانازی ئەومان بەرکەوتووە زۆرێک لە هونەرمەندە هەرە ناودارەکانی ڕۆژهەڵات هاتوونەتە لای ئێمەوە لێرەوە پەڕیونەتەوە بۆ ناو دنیاکی هونەر. ئەوە شانازیشی گەورەیە بۆ ئەو ستافێکە لەگەڵ ئێمەیشەکە لە کۆمەڵی هونەری میلی کوردستان و لە ڕادیۆی میلی گەڕیان و لە کافترەیەکە توری زەدەش. ئەمە چەندین ساڵە لەگەڵ کاکە ئەوی بەوە شایەتە چەندی هونەرمەندی ناوداری و ڕێزت ئێستا کە لە ناو ئاسمانی هونەرە ئەستێرن لە ڕێگەی ئێمەوە سەرەتا هاتن و بە خێراتمان کردن. سپاسانەکەین مەمنونین کاک مامۆستا جەزاریان تەشەکر لە خۆتان و ڕێکخراوەی گەڵیان زۆر سپاس و ڕێز و احترامانێ بۆ هەموو لایەکان. هیوادارین تۆش ببینەوە بەم نزیکانە ئەستێرەیەکی جوانبی لە ئاسمانی هونەرا بە خێر بیت. سپاس بە کاکە ڕێباز و کاکە ئەویشان سپاسی خۆشەویستانەکەم.